سەرکۆ سڵاوتان لێبێت بەیانیتان باش. ئەمڕۆ ئەم دیدارە کە بەڕێوە ئەچێت تایبەتە بە ژیریی دەستکرد کە پەیمانگای مارگرێت هەستاوە بە ئەنجامدانی ئەم دیدارە. بە شێوەیەکی گشتی ئاشکرایە کە ئێستا لە تەواوی جیهاندا ژیریی دەستکرد بەشێکی زۆری شوێنی بەشێکی زۆری زانیارەکانی تری گرتۆتەوە و لە هەندێک وڵات و بە شێوەیەکی گشتی لە جیهانا هەندێک بە دوو جەمسەر ناوی دەبەن، جەمسەری باش و جەمسەری خراپ ناوی دەبەن. لە پەیمانگای مارگرێت ئەمڕۆم دیدارە کە ڕێکیان خستووە مەبەستیانە کە لایەنی باشەی ژیری دەستکرد زیاتر ئاشنا بکەن بە فێرخوازەکانیان و بۆ لەمەودوا زیاتر کاری لەسەر بکەن بۆی کە بتوانن لە داهاتوودا زیاتر سوودمەند بن لێی و بتوانن کاری پێ بکەن. ئەمڕۆ لەم دیدارەدا چەندین پانێڵ بەڕێوە دەچێت، من یەکێک لەو خوێندکارانەم لەگەڵدایە کە پانێڵێکی ئامادە کردووە و ئەمڕۆ لە دیدارەکەدا پێشکەشی دەکات، دەمەوێت زانیاری زیاتر سەبارەت بەو بابەتەی کە ئەو ئامادەی کردووە و دیدارەکە بە شێوەیەکی گشتی لە خوێندکار ئارینا ئامانج وەربگرم. ئارینا خان سڵاوت لێبێت، پێم بڵێ ئەو بابەتەی کە تۆ ئامادەت کردووە باس لە چی دەکات و ژیریی دەستکرد لە لای ئێوە چی ئەگەیەنێت؟ بەڕاستی ژیری دەستکرد ئێستا شتێکی زۆر زۆر سەرەکیە لەناو ژیانی هەر هەموو کەسێکا چونکە هەموو کۆمپانیاکان ئێستا خەریکە شۆڕشی دەست ژیری دەستکرد لە ناویانە بەڕێوە ئەچێت هەموو کۆمپانیاکان ئەم application ەکان ئێستا ژیری دەستکردیان هەیە بۆیە ئێمە ئەبێ بزانین کە چۆن بەکاری بێنین بەڕاستی بەکاری بێنین هەر بۆیە من ئەم هاوینە چەند بەحسێکم هەبوو کردم بۆیە حەزەکەم ئەمڕۆ لەسەر هەندێکیان قسە بکەم کە باس لە چۆنێتی تێکەڵکردنی ژیری دەستکرد ئەکات لەگەڵ پەروەردەیە بۆ ئەوەی خوێندکاران بتوانن بە دەرەجەی باشتر و بە داهاتوویەکی باشتر بڕۆن بۆ ناو ژیانیان. ئامانجت یاخود با بڵێین چۆن بوو بیرۆکەی ئەو توێژینەوانەت بۆ هات کە لەسەر ژیری دەستکرد ئەنجامی بدەی؟ پێت وایە کە لە ئێستادا بەشێکی زۆری فێرخوازان یاخود هاوڵاتیان بە گشتی ڕوویان کردووەتە بەکارهێنانی ژیری دەستکرد؟ بە دڵنیاییەوە ئەو کەسانەی کە ژیری دەستکرد بەکارئەیەنن عادەتەن خوێندکارن چونکە وای لێ هاتووە ئێستا بەحسەکانیان لە ڕێگەی ژیری دەستکردەوە ئەکەن و ئەمەش مەترسی هەیە بۆ سەر داهاتوو چونکە بیرکردنەوەی ڕەخنەییان لێ ئەسێنێتەوە لەو کەسانەی کە بەکاری ئەهێنن هەر بۆیە من حەزم نەکرد ئەوە ڕووبدا خەمخۆری وڵاتی خۆم بووم بۆیە بەڕای من شتێکی زۆر زۆر باش بوو کە ئێمە ئەمە دابنێین و ئامانجی من ئەوە بوو کە بتوانین ئەقڵیەتی خوێندکار و بەکارهێنەرانی ژیری دەستکرد بگۆڕین بۆ ئەوەی بتوانین وڵاتێکی باشتر پێک بێنین بۆ ئەوەی بتوانین داهاتوویەکی باشتر پێک بێنین و بیرکردنەوەی ڕەخنەیی لە هیچ کەسێک نەسێنینەوە. تۆ پێت وایە ئەتوانرێت کە ژیری دەستکرد بەکار بهێنرێت بەڵام بە شێوازێکی تەندروست بەکار بهێنرێت؟ بە دڵنیاییەوە ناتوانین ئێمە مەمنوعی کەین چونکە قسەیەکی عەرەبی ئەڵێ کل ممنوع مرغوب هەر شتێک مەمنوع ئەکەی ئەو کەسە حەزی بۆ ئەڕوا بۆیە ئێمە لە جیاتی ئەوەی مەمنوعی کەین ئەبێ وای لێ بکەین بە شێوەیەکی باشتر بەکار بهێنرێ هەر وەک مۆبایل وایە ئەتوانی بە شێوەی باش بەکاری بێنیت و بە شێوەی خراپیش ژیری دەستکردیش بە هەمان شێوە تۆ ئەتوانی بە شێوەیەکی باش بەکاری بێنی و لە هەمان کاتا ئەتوانی بە شێوەیەکی خراپیش بەکاری بێنی بۆیە ئێمە ئەمڕۆ لەم فۆرەمەیە باسی ئەوە ئەکەین کە چۆن بە شێوەیەکی باشتر لە وە تێکەڵکردنی لەگەڵ سیستەمی پەروەردەیا بەکاری بێنین بە باشتر. پەیمانگای مارگرێت دەستپێشخەری کردووە بۆ ئەم کارە. تۆ پێت وایە کە پێویستە لە پەیمانگاکانی تر و لە خوێندنگەکانی تریش بە تایبەت ئەمە بکرێت بۆ ئەوەی کە فێرخوازان هەر لە دەستپێکی خوێندنیانەوە ئاشنایەتیان بە زیرەکی دەستکرد هەبێت؟ بە دڵنیاییەوە ئەبێ هە هەموو شوێنێک بەڕاستی بەمە هەستێت بە ئەنجامدانی ئەم جۆرە دیدارانە ئەگەر دیداریش نەبوو تەنها سمیناریک بێت لەسەر بۆ تەلەبەکانیان چونکە ئێمە هەر وەک وتمان گێچەڵی ئەلکترۆنیمان هەیە لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان گێچەری گێچەڵی ژیری دەستکردیشمان هەبێت هەر لەبەر ئەوە بەڕاستی هەموو پەیمانگاکان، قوتابخانەکان، بەتایبەتی ئامادەیی و ناوەندیەکان، چونکە لەو کاتەیا زیاتر تەلەبە چاوی ئەکرێتەوە، ئەبێ هەڵسن بە ئەنجامدانی سمینار بۆ تەلەبەکانیان و پیشاندانی پیشاندانی ڕێگای ڕاست بۆ بەکارهێنانی ژیری دەستکرد. زۆر سوپاس بۆ ئارینا ئامانج کە یەکێکە لەو خوێندکارانەی ئەمڕۆ بابەتێکی ئامادە کردووە لەم دیدارەدا بۆی کە بتوانێت ئەوەی کە ئەو توێژینەوەی لەسەر کردووە خۆی ئاماژەی پێ کرد لە هاوینەوە سەرقاڵی ئەوە بووە کە چەند توێژینەوەیەک بکات بۆ ئەوەی کە بتوانرێت زیرەکی دەستکرد یاخود ژیری دەستکرد بە شێوازێکی باش بەکار بهێنرێت و هەروەها ببێتە هەنگاوێک بۆی کە لە خوێندنگەکانی تریشدا بە تەواوەتی کاری لەسەر بکرێت.